سەردەمی حوزەیفەی کوڕی یەمانە لە سەردەمی تابعیەکانە لە مزگەوتی بەسڕە دانیشتووە یاخود لە مزگەوتی دیمەشق دانیشتووە یەکێک یە بۆ لای ئەڵێ دەجال دەرچووە ئەڵێ وەرە دانیشە دووبارەیە کاتەوە ئەڵێ کاکە دەجال دەرچووە ئەڵێ دانیشە دەجالی چی حەدی چی ئێستا دەرچێت یەکی کێتەوە خۆیەکە بە ژوور ئاڵێ ئەڵێن دەجال نزیک بۆتەوە تانی لەسەر جادەکەی وبەر تەبعەن ناڵێ جادەکەی ئەوبەر بەس تر ئەڵێ نزیک بۆتەوە ئەڵێ دانیشە ئەویش دانیشێنێ دوایەکی کێتە ژوورەوە ئەڵێ وەڵا درۆ بوو دەجال نەبوو ئەڵێن باشە ئەی حوزەیفە تۆ بۆچی وت دانیشە و هیچ باکە پێ نەبوو تاکید بووی لەوەی کە دەجال نییە باشە خۆ تۆ بڵێ شتێک بزانی ئێمە نەیزانین رسول الله صلی الله علیه و سلم فەرموویەتی هەر بێت لە پڕ دەرەچێ هەر احتیمالێکە دانەنا کە ئەو بێ یەکسەر دانیش خۆی لاک مەکە ئەو نییە چۆن زانی و فەرمی سوێن بەخوایەسە دەرچێ لە ناوتانە مناڵەکانتان بە بەرد و بە نەعل ڕاوێنێن ناوێرە خۆی دەرخە بۆ چونکە سەردەمی عیلم و ئیمانە فەرمووی کەی دەرەچێ پێ با پێتان بڵێم کەی دەرەچێ سەردەرمی عیلم و ئیمانە دەرناچێ ناتوانێ چونکە ئەوسا ئەوان مناڵەکانیشیان بخاری و مسلمیان لەبەر بوو کوێسە نەبوون نەک قورآن و دەجال حەدی نەبوو لە ناو پیاوانە دەرچێ فەرمیێ زان کەی دەرەچێ فی خفة من الدین چوار شت باسەکە جوان گوێی لێگرن دینی خەڵکی لای ئەڵڵا قیمەتی نییە سووکە چونکە ئیخلاص لە ئینسانەکانا نەماوە کردارەکانیان زۆربەی ڕیاییە ئەگەر ڕیاییش نەبێت کردارەکانیان لەسەر جەهل ئەنجامێن تون و تۆڵ نییە ئەگەر ئەنجامیشی بدەن بە دەیان کەم و کوڕیەوە ئەنجامیەدەن ئەگەر لەناو عیبادەتەکەشا بن هۆشیان لای دنیایە ئەوە دینێکە خەفیفە بێ ئەرزشە سوودی نابێ بۆ خاوەنەکەی نایپارێزێ لە دەجال نایپارێزێ لە فیتنەکانی دەجال ئەبێت دینداریەکە زۆر مەزبوط بێت جا توانین پارێزراو بی لە فیتنەکانی دەجال چونکە رسول الله صلی الله علیه و سلم خۆی فەرمێ چی بادروا بالاعمال فتنا دینداریەکەتان و کردارەکەتان پێی با زۆر تون و تۆڵ بێ بۆی نەکەونە فیتنەوە ئەگەر وانی ئەکەویتە فیتنەوە ئەمە خاڵی یەکەمیان وإدبار في خفة من الدين وإدبار من العلم خەڵکیش جاهیلە بێ بە دینەکەی هیچ نازانێ نازانێ کوفر چییە نازانێ ئیمان چییە لە مزگەوتێکا هەزار کەس کۆ بێتەوە بۆ نوێژ 10000 کەس کۆ بێتەوە بۆ نوێژ بەم کەبەرەکە جاڕ بە بڵێ چەند کەس دەتوانێت پێناسەیەکی ئیمانم بۆ بکە لغەوی اصطلاح نییە چەند کەس دەتوانێت پێناسەیەکی کوفرم بۆ بکە لغەوی اصطلاح نییە إدبار من العلم علم ڕۆشتووە نەما بەڵام سێوە علمتان تایە دەجال بێ دەسەکەی کەشفە وێ نەهە خەمتان نەبێ وا فەرمی ئەمە دووەم خاڵ خاڵی سێمە فەرمێ وفی فرقة واختلاف من الناس کاتێکیش دەرەچێ کە خەڵکی بەش بەش بوون لە دینەکەیانە ئەم گروپی خۆی بەڕاستە و گروپی خۆی پێڕاستە و گروپی خۆی پێڕاستە و گروپی خۆی پێڕاستە لەو کاتەیە دەجال دەرەچێ بەڵام ئێستا مواسەفاتانە هەن یان نا هەمووی هەیە ئەو کاتە هەبووە نەبووە ئەو کاتە سەحابە حکمیە کردین هەموو یەک بوو بۆیە بژهاتایە زەرەریە کرد جا دەجالیش خۆی زانێ کەیە جارە نوێنەرەکانیە نێرێ دەجالونە کەذابون کە لە هەندێک ڕیوایەتان ژمارەیان هاتووە سیە هاتووە حەفتایە هاتووە لە حەفتا زیاترە هاتووشە ئەڵێن 120 وانە ئەنجا خۆی دێ جا نوێنەرەکانی نێرێ بۆ هەموو جێگایەک بە هەموو زوبانەکان کە زانی قسەی نوێنەرەکانی ڕەواجی هەیە ئەنجا ئەڵێ قسەی خۆشم حتمما ڕەواجی با خۆشم بڕۆم خۆ ڕوونە لای وەفدە دبلۆماسیەکانیش ڕوونە جارێ وەفدێکی دیبلۆماسی ئەم وڵاتە ڕوا بۆ ئەوێ کە زانی پێشوازیان لێکرێ و گرنگیان پێدرێ ئەنجا سەرۆکی وڵاتەکە هەڵەسێ خۆی ڕوا دەجالیش وای کردووە نوێنەرەکانی خۆی ناردووە ئێستا تر ئەگەر دیقەت بن کەمێ خەڵک ماوە بەرگری بکە دژی ئەو نوێنەرانەی دەجال بۆسێ کەمێکی زۆر کەم ماوە.